بەرهەمی دووەمیان اللە اللە کە هونەرمەندانی لاو عەدنان تەیمور و ئیلای دەمەتین وتیان ئەویش تێکستی کاک غەریب قادر بوو. بەرهەمی سێیەمیان بە ناوی ڕەمەزان کە مستەفا محەمەد سەڵاح لە میسر گەنجێکی میسرییە بۆم کردبوو و پڕۆژەی داهاتووم بۆ دوای جەژنی ڕەمەزان بەرهەمێکی هونەرمەند عەبدولقەهار زاخۆییم هەیە. بەرهەمێکم هەیە بۆ هونەرمەند لۆران محەمەد، بەرهەمێکم هەیە بۆ هونەرمەند تارا ڕەسوڵ لەسەری قسە دەکەین، بەرهەمێکی ترم هەیە بۆ هونەرمەند لاڤین نوری و چەند بەرهەمێکی دیکە کە یەکسەر لەسەر بەرهەمێکی ترم هەیە بۆ خاتوو لامیا لامیا گۆرانیەکە نوێمان کردۆتەوانێ چەند بەرهەم.